ماوەی 6 ڕۆژ بەسەر ناردنی 200 ملیارەکەی حکومەتی عێراق بۆ هەرێمی کوردستان تێدەپەڕێت. هاوڵاتیان و موچەخۆران و تەنانەت حیزب و لایەنە سیاسییەکان و پەرلەمانتارانیش با گەیشتنی ئەو بڕەپارەیە چاوەڕوانی ئەوە بوون دەست بەجێ حکومەتی هەرێم کۆتایی با لێبڕین و کێشەی موچەخۆران بێنێت. لە دوای بڕیاری ناردنی 200 ملیارەکە بۆ هەرێم، بەشێک لە پەرلەمانتارانی کوردستان دووپاتی دەکەنەوە ئیدی هیچ بیانویەک بۆ لێبڕینی موچە نەماوە و ئەو لێوێتی خەرجکردنی ئەو پارەیە دەبێت بۆ موچە بێت، نەک حکومەتی هەرێم پاساو بۆ خەرجکردنی لە بواری دیکەدا بێنێتەوە و سیاسەتی خۆگونجاندن تەنها لەسەر حیسابی فەرمانبەران بێت. هەر سەبارەت بە بڕیاری نایاسایی لێبڕینی موچەی موچەخۆران لە ماوەی ڕابردوودا چەندین هەڵوێست و ناڕەزایی لەسەر ئاستی کوردستان ڕاگەیەنرا، بەڵام حکومەت بیانووی ناردنی ئەو بڕەپارەیە بوو کە بەغدا بەنیاز بۆ بینێرێت. بڕیارە دوای جەژنی قوربان و بە پێی بەڵێنی خۆی وەزارەتی دارایی هەرێم لە 25 مانگدا دەست بە دابەشکردنی موچە بکاتەوە، بەڵام هێشتا دیار نییە ئاخۆ لێبڕینی موچە بەردەوام دەبێت یاخود گۆڕانکاری بەسەردا دێت. حکومەتی هەرێم تا ئێستا بە فەرمی هیچی ڕانەگەیاندووە، بەڵام وەک ڕێگەخۆشکردن بۆ بەردەوامیدان با لێبڕینی موچە بە ڕێژەی لە 121 لە ئێستاوە کۆمەڵێک کەناڵ و ڕۆژنامەنووس و دەستگای سێبەر ئەو بابەتە بە گوێی خەڵکیدا دەدەن کە پێدەچێت ئەم مانگەش دابەشکردنی موچە هاوشێوەی مانگەکانی پێشوو بێت. پێشتریش پەروین نووری بە ڕێوەبەری گشتی بودجە لە وەزارەتی دارایی هەرێم ڕایگەیاند بوو ئاسان نییە لە یەکەم مانگی ناردنی پشتی هەرێم لەلایەن بەغداوە بتوانرێت لێبڕینی سەر موچە لا ببرێت، چونکە هەرێم دەبێت داهاتی 250,000 بەرمیل نەوتی ڕۆژانە و نیوەی داهاتی ناوخۆ تەسلیمی بەغا بکات. بەو شێوەیەش پێویستی هەرێم لەو پارەیە زیاترە لەسەر هەمان نەمەد بەردەوامە بین. هەر لەو چوارچێوەیەدا میدیاکان نوێترین وتەی ڕێباز حەملان یاریدەری سەرۆکوەزیرانی هەرێم بۆ کاروباری وەبەرهێنان و ڕاژەی گشتی ئاماژەی پێدەدەن کە ئەو وتوویەتی بەداخەوە دەبێت بە فەرمانبەران بڵێن کە لێبڕینی موچە هەر بەردەوام دەبێت. داتە و ئامارەکانی پەرلەمانتاران و قسەی بەرپرسانی حکومەت لەسەر داهاتی ناوخۆ و چارەسەری لێبڕینی موچە ئاسمان و زەمینیان جیاوازە. چاودێران دەڵێن بڕیاری پاشەکەوت و لێبڕینی موچە لە کاتێکدا بوو نرخی نەوت نزمترین ئاستی جیهانی بەخۆوە بینی و سەرەتای سەرهەڵدانی پەتای کۆرۆنا و مانەوەی ئاسەواری شەڕی داعش بوو. لا ئێستادا کە هەموو هۆکارەکان پێچەوانە بوونەتەوە، ناکرێ حکومەتی هەرێم لەسەر هەمان ڕێزکە بەردەوام بێت. کۆتایی ئاداری ئەمساڵ پرۆژە یاسای بودجەی 2021 لە پەرلەمانی عێراق پەسەندکرا، تێیدا پشتی هەرێم بە لە 112.67 دیاری کرا. مادەی 11 لە پرۆژە یاساکەدا کە تایبەتە بە پشتی هەرێم، هەرێم پابەت دەکات بە پێدانی موچەی فەرمانبەران لەو بڕەپارەی بەغدا بۆ هەرێمی دەنێرێت. الموافقة حاصلة. تفضل السيد رئيس اللجنة القانونية احسب النصاب. تفضل.